سۆران و ڕەواندز وەک یەکێک لە ناوچە گەشتیارییە گرنگەکانی پارێزگای هەولێر، لە ڕۆژانی جەژنی قوربانی پیرۆز و ڕۆژانی دوایی زۆرترین گەشتیار سەردانی ئەو ناوچانەی کردووە. بەپێی ئاماری گەشتوگوزاری سۆرانیش بۆ یەکەمین جارە لە مێژووی دەڤەرەکە کەوا 100,000 گەشتیار لە ڕۆژانی جەژنی قوربانی پیرۆز سەردانی ناوچە گەشتیارییەکانی سۆران و ڕەواندز دەکەن. و لە ماوەی ئەم جەژنەدا کە جەژنی قوربان بوو لە ماوەی 10 ڕۆژدا ژمارەی پێوانەیی بۆ یەکەم جار لە مێژووی ئەم دەڤەرە تۆمار کرا کە بە تەنها لە 10 ڕۆژدا نزیکەی 100,000 سەردانیکەر و گەشتیار لە ماوەی ڕۆژانی جەژن سەردانی ئەم دەڤەرەیان کردووە و بەشی هەرە زۆری شوێنەکانی حەوانەوە بە هۆتێل، مۆتێل، گوندی گەشتیاری تەنانەت کەپرە گەشتیارەکانیش پڕ بوون لە گەشتیار. خاوەن ناوچە گەشتیارییەکانیش گلەیی کەمی کارەبا و زۆری زەریبە دەکەن و داوا دەکەن ئەو داهاتە زۆرەی لە ناوچە گەشتیارییەکان وەردەگیرێت ڕێژەیەکی زیاتر لە ناوچە گەشتیارییەکان سەرف بکەن، هەروەها گەشتیارانی عەڕەبیش داوای نەهێشتنی 10,000 دینار دەکەن کەوا لە بازگەکانی هەرێمی کوردستان لێیان وەردەگیرێت. بە نسبەت خزمەتگوزارییەکان لە بێخاڵ کارەبا گرفتێکی سەرەکیە، بە تایبەتی دوازدەی شەو کارەبا نامێنێ لە بێخاڵ، ئەمە گرفتێکە چەند ساڵە بەو شێوەیە دووبارە بێتەوە، وادان ئەم گرفتە چارەسەر بکرێ. گرفتی پاککردنەوە دەستخۆشی لە پاپە گروپ دەکەین، زۆر بە جوانی ئیشەکەی خۆیان دەکەن و ئەو داهاتەی کە لە بێخاڵ وەرئەگیرێ ئەگەر بێخاڵ بە گشتی وەربگرن داهاتێکی زۆر سارانە حکومەت لە ڕێگەی باج، مساتعە و هەروەها کارەبا وەرئەگرێ. و وەکو پێویست ئەو داهاتە بەشێکی زۆر کەم کەمی لێ سەرف ئەکرێتەوە، هیوادارن ڕێژەیەکی زیاتر لە شوێنە گەشتیاریەکان بە گشتی ئەو باج و داهاتەی کە وەرئەگیرێ ڕێژەیەکی دیاریکراو لێی سەرف بکرێتەوە بۆ خزمەتگوزاریە گشتیەکان. فنقطة انه رسوم ايضا ما موجودة هي بالقانون بانه كل نفر يعني يدخل برسوم 10,000 دينار، واذا كانت يعني انا عائلة متكونة من خمس ست نفرات يعني انا بس ادخل ب70,000 بس دخولية وبعدين تلحقني مصاريف أخرى. وەڵایی لە هەولێرەوە هاتووینە، ئەو ناوچەشمان زۆر زۆر پێ خۆشە، هەموو سارێش لە پاش جەژنی قوربان هەر دێین، سەیرانگاژی زۆر خۆشە، وەلەو بە خۆشم ناوم بێخاڵە، زۆر زۆر پێم خۆشە. ئەگەرچی 80% ناوچە گەشتیارییەکانی پارێزگای هەولێر دەکەونە دەڤەری سۆران، بەڵام لەلایەن حکوومەتی هەرێم و بەرپرسانی ئیداری دەڤەرەکە گرنگییەکی ئەوتۆ بە ڕێگاوبانی ناوچەکە نەدراوە و ئەمەش وایکردووە لە ڕێگاکان قەرەباڵغی دروست ببێت و گەشتیاران و هاوڵاتیانی ناوچەکەش تووشی ناڕحەتی ببن. ڕۆژ دوای ڕۆژ هاتنی گەشتیار بۆ ناوچە گەشتیارییەکانی هەرێمی کوردستان ڕوو لە زیادبوونە، تەنها لەم جەژنی قوربانەدا 100,000 گەشتیار هاتوونەتە ناوچە گەشتیارییەکانی دەڤەری سۆران. بەڵام ئەوەی جێگای پرسیارە حکوومەتی هەرێم تاوەکو ئێستا نەیتوانیوە کەرتی گەشتیاری بکات بە سەرچاوەی داهات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری بێخاڵ لە قەزای ڕەواندوز.